ڕۆژ پەرستم ڕەش پەرچەم و دێمێنتە وەکو شەڤڕەش و تاوە پەقلاوەیێ شەقلاوە لەبت کەنجە حەلاوە من خۆستکۆ لە بالەب بمژم شەربەتی لێڤت چاوێن ڕەش و ڕمباز لە دلم دکلاوە من دەستی بیری پاخلێ وێ کەو شل و شۆخە سێڤک بە منیدا چ خۆش و نووبار و خاوە تیپێکە زیانبەر بڕوێ من ڤە بەزینە وەک لەشکەرێ شوورەش بەزیە بەر بەخاوە نێزیک بوو سەری ئەز ببرم بەر پی و لنگان ساڕۆخێ دە ئەبرویێتە ئەز برمە سەماوە بسک و کەزی و زلف گرێ خوش لەمە دەربوون تالانیە نێچیر و شەڕ و کوشتن و ڕاوە من سەر برە بەر تاجێ سرت ڕۆژ پەرستم ئەس ئەڤ ڕۆژە لە ناو هەوارەوە یان تاج و کلاوە سەد ماچە لە پەی هەڤ مەژە شێرینێ ستاندن هێش پێتێ دلێ سوحتێ ئەڤینێ نەکۆژاوە ئەی داوەرێ وێژین و ئەڤین هۆستایە دیدار چۆن ڕندی و زەبایی بڤی ڕەنگی تەداوە ئەڤ ژینە شێرینە وەکو دەریایێ پەراو دوور کی چووە بنی جارێکی دی هیچ نەگەڕاوە